ڕۆژی 23 ی ئەم مانگە تۆڕی 964 وەک یەکەم دەزگای ڕاگەیاندن بڕیاری دا چیدیکە هەواڵەکانی کوشتن بڵاو نەکاتەوە، ئەمەش بە لەبەرچاوگرتنی دۆخی دەروونی هاوڵاتیان و هاوکات ئاساییبوونەوەی ڕووداوەکانی کوشتن لە هەرێمی کوردستاندا. دوابەدوای ئەو بڕیاری 964 زۆرێک لە دەزگاکانی ڕاگەیاندن پاڵپشتی بڕیارەکەی 964 یان کرد و چیدیکە هەواڵی کوشتن و خۆکوژیان بڵاو نەکردەوە و ئەمڕۆش داواکاری گشتی نووسراوێکی ئاڕاستەی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی و چاپ و بڵاوکردنەوەی سلێمانی کردووە کەمێک لەمەوبەر نووسراوەکە گەیشتووەتە بەڕێوەبەرایەتی چاپ و بڵاوکردنەوەی سلێمانی و تیایدا داوای ئەوە دەکرێت کە ڕێگە بە دەزگاکانی ڕاگەیاندن نەدرێت کە چیدیکە هەواڵەکانی کوشتن و خۆکوشتن بڵاو نەکەنەوە و هەر دەزگایەکی ڕاگەیاندن ئەم هەواڵانە بڵاو بکاتەوە یاخود هەر پەیامنێرێک ڕێکاری یاسایی بەرامبەر دەگیرێتە بەر. من سەردانی داواکاری گشتی سلێمانیم کرد و باسیان لەوە کرد کە ئەم هەوڵە لە ساڵی 2020 ەوە دەستیان پێکردووە و لە ئێستادا ئەمان ئەمڕۆ ئەو بڕیارەیان دەرکردووە بۆیە دەیانەوێت بچێتە بواری جێبەجێکردنەوە و زۆر زۆر بە جدیش کاری لەسەر دەکەن هەر دەزگایەکی ڕاگەیاندن هەواڵی کوشتن بڵاو بکاتەوە لەو کاتانەی کاتێکە ڕووداوەکە ڕووی داوە و نابێت بە شێوازێکی بەپەلە بڵاو بکرێتەوە و نابێت سەردانی کەسوکاری کوژراوەکە بکرێت و لێدوانی لێوەربگیرێت و هاوکات نابێت ئەو هەواڵانە پێش بڕیاری دادگا و لایەنی پەیوەندیدار بڵاو بکرێتەوە لەبەر ئەوەی کە کەیسەکان بەلاڕێدا نەچن هاوکات دۆخێکی دەروونی لەلای هاوڵاتیان دروست نەکات کە کاریگەریان لەسەر دروست بکات بۆیە ئەوان زۆر بە جدی کار لەسەر ئەم بابەتە دەکەن و زۆر باسیان لەوە کردووە کە چیدیکە ڕێگە بە هیچ ڕاگەیاندنێ نادرێت کە کار لەسەر ئەو بابەتانە بکات لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجەدا و ئەوان لێسادا نووسراوەکەیان ئاراستەی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و چاپ بڵاوکردنەوەی سلێمانی کردووە بۆ ئەوەی چاودێریی تەواوەتی بخرێتە سەر دەزگاکانی ڕاگەیاندن و چی دیکە ئەو بابەتانە بڵاو نەکرێتەوە هەر دەزگایش ڕاگەیاندنیش لە ڕێگەی پەیامنێریەوە ئەو کارە بکات دەزگای ڕاگەیاندنەکە داوای لەسەر تۆمار دەکرێت و پەیامنێرەکە و بەڕێوبەری بەرنامە و پێشەشکارەکەش بە هەمان شێوە داوایان لەسەر تۆمار دەکرێت و دەدرێن بە دادگا.